خۆشێستانم سەڵای خی گەورەتانەوێت بە خێربن و چاندەکانی کاراکتەری ڕێڤن ئێستادەگرین و دەکەوێتە تەنیشت مێستی لە مۆزی سۆلۆ دەست پێ دەکەین. خۆشێستانم چاندەکانی ڕێڤنی هەمووی لەناو سایدوێیستەوە دەبیۆکەی سایدوێیسەنەوە ماپی دەبینەوە ئەو جێی خڕێ باشە؟ ئێستا یەکەم چازنەوە پێمان دەڵێتن بلۆکی بشکێنە. بلۆکەکانی ناو سایدوێیسی ئەو بلۆکە چیانە؟ وەکو دەبین ئەو بلۆکە مۆرانە هەون لەتکو لەتکو دوو دانەی ئەوش بشێنین تەواو دەبین. زۆر باشە. ئۆکەی تر بزانین چی یەک دەقە جەماعەت ئەوەکەی تر ئیلمنەیت کی مۆنستەر دەرێتن سایدس فۆر سینگ ئافتەر گلایدینگ دەرەکی مۆنستەری بگژە سێ دانە پاش ئەوەی کە گلایدەرت کردەوە. زۆر باشە، با چەک کچی بنوینەوە. تشمان بە چەکیم نکه زمان الگلایدر من کرده آنها بکشین. زور باشه سه دانه بکشه داری او یه چی کشده خوش مره گلایدرش کش کنه. بستن بستن او تو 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 حالا کنه خمان هاتو داری او دو دانه ئەوە سێ دانە زانینەوەکەی ترس دەرەجەوە. ئۆکێ دەرێتن هێد شۆتی بکە. ئۆکێ ئۆکێ ئاسان دەرێتن هێد شۆتی بکە بەڵام لەسەرەوە بی، یانی لەسەر شتەشی ڕاوەستینەوە زێ شۆتی بکەین. دەبینن لەسەری و لەسەریان ئەوەشمان تەواو کردوات. یەک چاندژمانە، ئەو چاندژەمان دەرێتن دەرێتن چێستی بشێنە بە پیکاکسی. ئۆکێ لەتس ئیزی با چێستی بینەوە. هەلا ناو سایدوێسیش بێتان بینەوە لە دەرش بێتان ئەوە چێستەك دەنجی دێ. ئەوە تۆ زەماوە بە پیکاکسی باشە. دوو چێسە دەیبێ پیکاکسی بشکێنین. ئەوە یەک دانیان چەما دواچینە دەرەوەی سایدوێیسی شەرت نەی لە ناو سایدوێیسی بی. ئۆکێ ئێرە چێسەکی لەبی زۆر باش. ئەوت نەرێ ئەوش ئێستا بناوی دەی بسم اللا. خۆشەویستان تەواومان کرد. گەرە پیرۆزە بەس بخۆم دەمەوە تەماشاکەن. ئێستا لە ئەکاونتەکەی چالنجەکانم زۆربەی خلاص کرد و بەس ڕێڤن مابوو. باشە ئەوە لە ئەکاونتی خۆمە، وەکو دەبینن کوردم گەیمەرەکەیە. ئێستا هیچ چالنجمان نەمایە. باشە هەموو لە چەنالەکەی خۆمدانەیە. باشە ئینشاءاللا من جوانی ئەو ئەکاونتی خۆشم دەیکەم. ئەوە تا ڕێڤنیشمانەم خلاص کردیە چاوەڕێ دەکەنە تاکو چالنجی کاراکتەریت کە دێتن. ئەو کاتانی کە چانجی کاراکتێریش دێتن مەسەلەن ئەمن ئاگام نینە ئەگو ئاگادارم کەنەوە. باشە لە کۆمێنتی بیتن لە سنابچاتی بیتن دەستێم لە خۆش بیتن. هیوادارم سوودەکم پێگاندی بن. لایکی ڤیدیۆکەتانە بینەسی شێکردنی چانەڵەکەشمانە بینەکەن. تاکو ڤیدیۆیشتیکە بەخوای گەورەتان دەست پێبم و خواتان لەگەڵ.